شوالو سويد دار لو ما يا محەممەدی ماملێ محەممەد کوڕی میرزا سەعید کوڕی میرزا عەلی کە بە محەممەدی ماملێ ناسراوە ساڵی 1925 لە شاری مەهابادی مەڵبەندی هونەر و ڕۆشنبیری و لە ئامێزی خێزانێکی دەنگخۆش و هونەرپەروەردا لەدایک بووە. ماملێ هەر لە منداڵیەوە خولیای هونەری گۆرانی بووە و لە تەمەنی 13 ساڵیدا یەکەم گۆرانی بەناوی ڕۆیی بەجێی هێشتم تۆمار کردووە. سەرچاوی شیعری گۆرانەکانی ماملێ شیعری شاعرانی وەک وەفایی، هێمن، هەژار، گۆران، هەردی، هاشمی نانەوازهادە بووە و سوودیشی لە سامانی نەتەوەی فۆلکلۆری کوردی وەرگرتووە و هەندێک گۆرانیشی شیعری خۆی بووە. ماملەی هونەرمەند زیاتر لە نیو سەدا لە مەیدانی هونەردا خزمەتی کرد و خاوەنی زیاتر لە 350 گۆرانی و مەقامی بەنرخ و ناوازەیە. ماملێ سەرباری خۆسەرقاڵکردنی بەکاری هونەریەوە خەمی گەل و نیشتیمانەکەشی هەر لە بیر بووە و بۆی تێکۆشاوە و وەک پێشمەرگەیەک لە کۆماری کوردستان لە مەهاباد خزمەتی کردووە. بەهۆی هەڵوێستە نیشتیمانی و نەتەوەیەکانیەوە تووشی کێشە و چەرمەسەری زۆر بووە و چەند جارێک زیندانی کراوە و ئازار و ئەشکەنجە دراوە، بەڵام هەر لەسەر هەڵوێستەکانی سوور بووە و لە بەرەی گەل و نیشتیمانەکەیدا ماوەتەوە. ئەم هونەرمەندە گەورەی کورد دواگۆرانی خۆی لە ساڵی 1994 تۆمار کرد و ئیدی بەهۆی نەخۆشیەوە لە کاری هونەری وەستا و پاش 5 ساڵ لە نەخۆشی لە ڕۆژی 23 کانونی دووەمی 1999 بۆ دوجار چاوەکانی لێک ناو ماڵاوایی کرد و لە ڕێوڕسمێکی شکۆداردا لە گۆڕستانی بوداخ سوڵتانی شاری مەهاباد بە خاک سپێردرا. ڕاستە ماملێ بەجەستەون بووە، بەڵام دەنگە بە سۆز و خۆشەکەی و هونەرە بەرز و ڕەسەنەکەی هەر بە نەمری دەمێنێتەوە. درود بۆ جانی پاچی ماملەی هونەرمەندی گەورەی کوردستان.